سبەینێ لە زۆرێک لە قوتابخانەکانی هەرێمی کوردستان پشووە و منداڵەکانتان مەنێرن بۆ قوتابخانە لەو کەشە ساردەدا با بۆ خۆیان بە ئیسراحەت بخەون. بەپێی ئەو هۆشداری و پێشبینیانەی کەشناسی هەرێمی کوردستان کردوویەتی لە زۆرێک لە ناوچەکانی هەرێمی کوردستان سبەینێ چوارشەممە بەفر و باران لە ڕێیە. بۆ ئەم مەبەستە بەشێک لە پەروەردەکان سبەینێیان کردووە بە پشوو. هەریەک لە پەروەردەکانی پێنجوێن، پەروەردەی دوکان، پەروەردەی چەمچەماڵ، پەروەردەی کۆیە و تەق تەق کردوویانە بە پشوو. لە هەمان کاتدا ئیدارەی سەربەخۆی سۆران بە سەرجەم قەزا و ناحیەکانیەوە سبەینێی کردووە بە پشوو کە هەریەکە لە چۆمان و ڕەواندوز و ناوەندی سۆران و چەند شوێنێکی تری ئیدارەکە سبەینێ پشووی سەرجەم قوتابخانەکانە و قوتابیەکان ناچن بۆ قوتابخانە. لە پشدەر پەروەردە بە دوو شێواز بڕیاری داوە لە سەنتەری قەڵادزێ و ناحیەکانی ژاراوە و هەڵشۆ و ئیسێوە و سەنگەسەر دەوام ئاساییە، بەڵام لە گوندە دوورە دەستە سنوورییەکان بەتایبەت لە گوندەکانی شێنێ و گوندەکانی سنووری هەڵشۆ و ناوچە دوورەدەستەکانی سەر بە ئیسێوە و ژاراوە و سەنگەسەر پشووی فەڕمی دەبێت.